ئێستا. ئەمن ناوم سەلام سەلمانە، کوڕی حاجی سەلمانی ما. ئەو پیشەیە لە بابم لۆم مایتەوە. بابم لە ساڵی 1955 دوکانی دانایە بەرامبەر سینەمای حەمڕا، هەتا ئێستا بەردەوامی الحەمدللە. کوبەکەمان لە خوای بەزیادبی هەموو عالەم ڕووی تێکردینە، لە هەموو لایەکیەوە دێن. ئیشەکەمان بێ حیلەیە لە خوای بەزیادبی. لە شێستەکانەوە ئەم لەگە بابم هەم بەردەوام الحەمدللە. ئێستاش ئەو کوڕەکانم لێرەنا، وەسە سەباحیس ئەوش هەر لەگەمە لە مێژە 40 ساڵ زیاترە لەگەمەیە وەسە سەباح. الحەمدللە لە ئیشەکەی ڕازینە، پێمان خۆشە، دڵمان پێ خۆشە، زۆر لە ئیشێ ڕازینە الحەمدللە. هەر بابم لە ساڵی 84 هاتێرە ئەو دوکانێک گرت، ئەمنیش هەر لەگەلی بووم، بەردەوام بووم لەگەلی هەتا ئێستا. ئەو بام ئێستا اختیار بووە لە مالێکەتیا ئارەوە. بەێ ئەوە کوبەی ساواری بەخۆی بەناوبانگە، یان بە کوبەی ساواری، بەس بەخۆی ساوار نییە، هوردە ساوارە. بەێ ئەو کوبەیە لە خۆی بەزار کوبەی هەزاریمان هەیە، دوویمان هەیە، حتا 5 هەزاریمان هەیە. ئەوجا هەیە بێ کشمیش دەخوا، هەیە بێ پیاز دەخوا، ئەوە هەیە بەس گۆشتی دەخوا. گۆشتەکەشمان خۆمالیە الحەمدللە، یعنی لە خوای بەزادوی کوبەکی خۆش و بەتامە. شتەکی دی هەبوو پێشان، مەسەلەن ساواری خۆمان هەبووی خۆمالی، ئێستا ئەو ساوارە نما. بەس ئەو ساواری خۆمالی پێشتر زۆر بەتام بوو، زۆر بەتامتر بوو. بەس ئێستاش الحەمدللە باشە، ئەو تامە هەرمایە. ئێستا ساواری تورکی دەکڕین، زۆر جوانە، زۆر خاوێنە. ئێستاش ئەو تام و دەستاوەمان لە قەدیمەوە مایە لە خۆی بەزاد. بەخۆی بەردەوامێکە ئەمە هێشتەوە، بەڕاستی بەردەوامێکە. یەکەچیان ئەمن بم نەمێشت ئەو پیشەمان لە دەست بجی، لە دەستمان بچی، نەمهێشت بەڕاستی. یعنی کە بابم تاقەتی نما، ئەمن گرتم، یعنی بەڕاستی ئێرەم گرت لەگەڵ وەسە سەباحی. وەسە سەباح هەر لەگەڵمان بووە لە قەدیمەوە. ئەو کوڕەکانیشم الحەمدللە، ئەوانیش ئێستا ئەوانیش هاتینە، ئەوانیش ئەو لەگەم ئەوەیە بەردەوامیەکە. بەخۆی ئەنواع دێتن، یعنی حتا مثلا ئافرەتیش هەیە دێن، اختیار دێ، منداڵ دێ، لێمان ڕازی لە خۆی بەزادی، یعنی عام لێمان ڕازی لە خۆی. ئێستا کە سەعات 12 خلاص دەبین، ئێرە هەموو خاوێن دەکەینەوە، شتەکانی دی حاضر دەکەینەوە لە بۆ سبەینێ. سبەینەکەی زوو دێن، پێش بانگی دێن. ئەمە سەعات 5 لێرەینە، سەعات 5 دێنێنە، لە بۆ 6 کوبا ئامادەیە. مشتری خۆمان هەیە دێ، الحەمدللە، دێن دەبن دەڕۆن. بە دڵی مشتەرەکانیش دەکەین. ئیشەکەمان بەخۆی بڕێک ماندیبوونی هەیە، ماندیبوونی هەبووە زۆر، ماندینە، ئیشەکە قورسە بڕەک، بەس دڵمان پێ خۆش بووە، یعنی بەڕاستی بۆ ئیشێ لە باندێ بەجێمان نەهێ. لە زۆر ئەکسەری دارەکانی هەولێرێ دێن، هەموو شخصیات دێن دەبەن لە بۆ مالێ لۆ خۆیان، یعنی جەماعەت هەیە. بەخوای شخصمان هەبووە گوتیان لە کوێ هاتیمە نانم نەخوارد، دەچم کوبەی مام سەلمانی دەخۆم. لە سلێمانی هاتینە، لە کەرکوکی هاتینە. مەسەن جەماعەتمان هەیە دەبینی چوینە دەرەوەی وڵات، ئەلێ ڕادێن کوبەی لەگە خۆیان دەبەنەوە دەچنەوە، بردیتیان لەگە خۆیان. گوتیە بچینە، بەس بچینە هەولێرێ کوبەی مام سەلمانی بخۆین. هیچ فەنی تێدانێ. ئەو دەستاوە لە لای خودای، ئەو دەستاوە لە لای خودای گەورەیە. یعنی ئەو دەستاوە ئەو ئەم بزانم لای داپیرمەوە هاتێ. داپیرم وەختی خۆی ئەو کوبەیە کردێ لە مالێ. داپیرم بە ڕەحمەت بی، سەید بوو، ژنەکی زۆر باش بوو. ئەو دەستاوە ئەمە لەوی ڕادەزانین، لۆ بابم و لۆ مەژمەوە لە خۆی بێت. کوبەی هەزاری هەیە، 2 هەزاری هەیە، 3 هەزار تا 5 هەزاری. ئەوانە 2 هەزارێ. ئەوانە دەبڵە قیمە زیاترە ئەوە قیمە زیاترە ئەوە دەبڵەوە ئەو گەورەتریش 3000 ساوار و ئارد ساوار و ئاردە ئەوجا کشمشە گۆشتە پیازە ئەنواع بەسە هەر کشمشی ناخۆی گۆشتی ناخۆ هەموویان دروست دەکەنەوە هەر یەک دەستاویشە نەمان گۆڕیا یەک دەستاوە عالەمە چکوبەکەی دەبات ڕەحمە داک و بابدانمە پێمان خۆش ئەویش ئەنواع دێت هەتا لۆ کاک ئومێدیش دەبم حافزی هەولێری بەخۆی نایە دەنێری ئەوانە بەخۆیان نایە زیان لە قەرەباڵ ڕشتیانە. لە ڕاستیدا من تقریبا زیاتر لە چەند ساڵێکە سبعە ساڵ دەبی زیاتر ئەمن ینی ئەگەر بە بەردەوامیش نەوی ناوە ناوە ینی هەفتەی دوسێ جار هەر دێم لێروکانە کوبەکەیان کوبەکی زۆر باشە مام سەلمان یانی لە قەدیمەوە گەلەک لە مێژە ئەو کابرایە دەستی بەو ئیشەی کردیە هەر بەخۆی مابوو وەختی بەخۆی لێرە کوبەی دەکرد ئەمن دەهاتم کوبەم لەکن دەخوارد کوبەکەیان زۆر خاوێنە ڕێک و پێکە یانی لە زۆر جێ کوبەی کەم خواردیە بەڵام کوبەی وانە تایبەتمەندی خۆی هەیە یانی شتەکان زۆر ڕێک و پێکە ئەمنەوە چەندین سال یانی بەردەوام دێم تەنانەت لۆ جەماعەتیش دەبەم لۆ زۆر لۆ مارەوەم بردەوە بەڕاستی یانی کوبەکەیان زۆر باشە لۆی ئەمن بەردەوام یانی سەردانیان دەکەم جێگایەک خەڵک بزانی کە خاوێنە و مرەتەبە زیاتر سەردانی دەکەم لۆی ئەمن هەر بەردەوام سەردانی کنەوان دەکەم لە جێیت کەشم بردێ بەڵام کوبەی وانە تایبەتمەندی خۆی یانی من هەردەم هەتا پێم بکرێ سەردانی ئێرە کوبەی سەلمان دەکەم شتەکان شتەکان ڕێک پێکە وەستە ساو هەموو دەیان ناسم بە حکومەوێکەوە ساڵانێکی زۆرە هاتوچیان دەکەم هەمیان دەناسم کوڕی زۆر چاکن شتەکان زۆر بە مرەتەبی دەکەن دەستخۆشیان لێ دەکەم. هەر کەسە کوبەی مام سەلمانی خواردوی هاتوو هیچ کەسێک نیە یەکەم جار خواردوی نەهاتبیەوە هەر کەسێک کوبەی مام سەلمان خواردوی چەندین جاری دیکە هاتووە ئەمە لە مالەوەش کوبە دەکەین بەڵام ئەو تامەی ئەو کوبەی لێرکوانە فەرقی هەیە بەڕاستی ئەوە دەمینەوە سەر ئەوە یان زۆر هەیە عەزی لە کشمیش نیە لە پیاز نیە من وەکو خۆم بە عامەتەی دەخۆم وە لەسەر خواستی خۆشم دایم کوبەی گەورە یانی بە تایبەت دەرم کوبەی ئەو هەم لۆ دروستکە بەڵام کوبەی خۆشیان هەیە مەسەن هەزاریان هەیە بەردەوام 2000یشان هەیە بەڵام کەسانش هەیە بەپێی هەیە بە تیژی عەزی لە تیژە هەیە بێ کشمیش بێ پیاز بۆ دەبینە تەبیعاتی ئەو کەسەی بەڵام وەکو خۆم ئەمن بە حامەکەی دەخۆم بەردەوام هەموو پێکهاتەکان.